ئێمە ئەتوانین لە دەرگای خەڵک بدەینەوە بەو جیاکارییە لەگەڵ هێز و لایەنە سیاسییەکانی کە حەقیقەت بڵێین ئێمە هاتینەوە بەردەرگای ماڵی خەڵک و ناو میللەتەکەی خۆمان بەوەی کە بەوەی کە بەڵێنەکانمان بردۆتە سەر، بەوەی کە ڕاستگۆ بووین لەگەڵتان، بەوەی کە درۆمان لەگەڵ نەکردن، بەوەی کە ئەوەی کرد وتمان ئەوەمان کرد. بەو ڕابردووەوە هاتووینەوە، جارێکی کە لە دەرگاکانە دێینەوە، ئەوەش تایبەتمەندییەکە کە لە لستی کۆمەڵدا هەیە، من پێم وایە لە لستەکانی کەدا نییە، لەبەر دوو هۆ، یەک، لەبەر ئەوەی خەڵکێک تاقی کراوەتەوە و دەرنەچووە و خەڵکێکیش هێشتا تاقی نەکراوەتەوە، بەڵام تایبەتمەندی ئێمە ئەوەیە تاقی کراونەوە و تاقی کراوینەوە و دەریش چووین لە تاقیکردنەوەکە. لە لە هەرێمی کوردستان لە چوار ساڵی ڕابردوودا دوو بەرە هەبووە لە هەرێمی کوردستان، دوو جۆر دابەشکاری هەبووە. زۆر ڕاشکاوە ئەگەر ئێمە ئەمڕۆش لە هەڵمەتی هەڵبژاردن نەیڵێین بەرەیەک هەبووە کە بەرەی دەستەڵات و حکوومەت بووە، بەرەی چەوساندنەوەی خەڵک بووە، بەرەی ئەوە بووە کە قەیران بە قەیرانێکیکە بسپێرێ و قەیرانێکیکە بە قەیرانێکیکە بسپێرێ و دواهەمین قەیرانیش بۆی قەیرانەکانی پێداپۆشن ڕیفراندۆمیان کرد و ئەو ڕیفراندۆمیان وا پێشاندا بۆی کە پێیان وابوو بەوە کۆتایی بە قەیرانەکان نەهێن و بەمە سەرەتای دەوڵەتی کوردی دروستە بێ بێ ئاگا لەوەی کە زەمینەی دەوڵەتی کوردی و زەمینەی دروستبوونی دەوڵەت بەو شێوەیە نیە کە ئێمە ئەو کات یانی ئاگادارمان کردن و هوشداریمان دا کە بەبێ زەمینەی ناوخۆیی بەبێ زەمینەی دەرەکی بەبێ ئەوەی سەرەتاکانی دروستکردنی دامەزراوەی لە هەرێمی کوردستان هەبێ دەوڵەت دروست نابێ. ئێستاش خەڵکێک بەداخەوە خەڵکێک ئێستاش بانگەشە بەوە دەکات کە پێی وایە ڕیفراندۆم زۆر شتێکی سەرکەوتوو بووە. ئیمتیازی ریفراندۆم چیە یەعنی یەکێ لە ئیمتیازەکانی ریفراندۆم با بە ئێمە بڵێن. ئیمتیازی ریفراندۆم ئەوە بوو کە جارێ لە ڕووی ناوخۆییەوە هەرێمی کوردستانی بەو شێوەیە لێکرد لە بەرامبەر بەغدا وەکو هەرێمێکی لاواز و زەعیف و بێدەستەڵات. ئیمتیازی ڕیفراندۆم ئەوە بوو نەیارەکانی کوردی کۆکردەوە، عێراق، تورکیا، ئێرانی کرد بە یەک و هەموویان گەلە کۆمەکیان کرد لەو نەتائیجانەی. ئێستاش دەرەنجامەکانی ڕیفراندۆم هەموویان دەرنەکەوتوون، دەرەنجامە خراپەکانی. قسە لەسەر ڕیفراندۆمە، قسە لەسەر دەوڵەت نییە. ئەرێ خەڵکێ پێی وابێ کە ڕیفراندۆمی کردووە دەوڵەتی دروست کردووە. پرۆژەی دەوڵەتی کوردیان بە ڕیفراندۆم لەبار برد.